هێرش بەیانیت باش لە شاری هەولێر ئەمڕۆ چ زانیاریەک هەیە و کاروچالاکیەکان چی دەبێت؟ بەڵە بەیانیتان باش. زانیاریەکانی ڕۆژ لە شاری هەولێر وا بڕیارە ئەمڕۆ ژووریا بازرگانیەکانی هەرێمی کوردستان لەگەڵ وڵاتی ئیتالیا و میلانۆ پرۆتۆکۆڵێک گواژۆ بکەن کە پرۆتۆکۆڵێکی بازرگانی ئەمڕۆ کاژمێر 11 لە ژووریا بازرگانیەکانی شاری هەولێر پرۆتۆکۆڵەکە باشوور دەکرێت بۆ بتەوکردنی پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و وڵاتی ئیتالیا لە بواری بازرگانیدا. هەر ئەمڕۆ لە شاری هەولێر 34مین فیستیڤاڵی ساڵانەی قوتابخانەکانی سنووری پەروەردەی شاری هەولێر دەکرێتەوە کە ئەمانەش فیستیڤاڵەکە چەند کاروچالاکێکی هونەری دارتاشین و سیرامیکی سارد و سیرامیکی گەرم لەخۆ دەگرێت کە ئەمە ساڵانە لەلایەن بەڕێوەبەرایەتی پەروەردەی شاری هەولێرەوە دەکرێتەوە. وا بڕیارە ئەمڕۆ بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان لەگەڵ دەستەی سەربەخۆیی مافی مرۆڤ لە هەرێمی کوردستان لەگەڵ چوار ڕێکخراوێکی کۆمەڵی مەدەنیکەکان لەسەر مافەکانی ئافرەتان دەکەن لە هەرێمی کوردستاندا گفتوگوەیەکی کراوە ساز بکەن. ئەو گفتوگۆکەش دەبارەی ئەو توندوتیژانە دەبێت کە لە ماوەی ڕابردوودا دەرحەق بە ئافرەتان کراوە بە تایبەتی لە کەمپەکانی سنووری پارێزگای هەولێر و ئەو ڕێکارانەی کە دەبێت بگیرێتە بەر بۆ چارەسەرکردنی ئەو گرفتانە کە هەیە. دووەمین فیستیڤاڵی ساڵانەی زانکۆی هەولێری پزیشکی ئەمڕۆ لە شاری هەولێر دەست بەکارەکانی دەکات کە ئەم فیستیڤاڵە تایبەتە بێت با کاری پزیشکی و بە تایبەتی چارەسەری خۆبەخشی وەکو لە دروشمەکەیانە ئاماژەیان پێکردووە. ئەمڕۆ دەست بەکارەکانیان دەکەن کە لە کۆلێژی دەرمانسازی زانکۆی پزیشکی شاری هەولێر ئەم فیستیڤاڵە بەڕێوە دەچێت. هەتا ئێستا ئەمانە دوایین زانیاریەکانی لە شاری هەولێر. بەڵێ، پەیامنێرمان هێرش قادر لە هەولێرەوە.